بۆ چارەسەری نەخۆشی دایکیان سەردانی نەخۆشخانەیان دەکرد کەچی هەر چواریان جانیان لەدەستدا. دوێنێ لە ڕووداوێکی هاتوچۆی تراژیدی کەموێنەدا لە سنووری پارێزگای هەولێر 4 ئەندامی یەک خێزان کە پێکاتبوون لە دایکێک برا و خوشکێک و ئافرەتێکی دیکە کە هاوسەری ئەو کوڕە بووە بەیەکەوە گیانیان لەدەستدا. گەورەی ئەم کۆستە وای کرد جەڵدا لە ئەندامێکی دیکەی خێزانەکان بدات و بگوازرێتەوە بۆ نەخۆشخانە. پایتەخت میدیا پەیوەندی بە شایەت حاڵەکان کرد و زانیاری وردی لەسەر ڕووداوەکە وەرگرتووە کە بە دیاریکراوی لە نێوان گوندی کەندارەقەل و کۆمپانیای نەوتیکاردا لە سنووری پارێزگای هەولێر ڕوویداوە. لەگەڵم بن ڕووداوەکەتان وەکو خۆی بۆ دەگێڕمەوە. دوێنێ ئێوارە تەندروستی کەچان مەولود کە دەکاتە دایکی منداڵەکان تێک دەچێت. دواتر عەبدوڕەزاق حوسێن کە دەکاتە یەک لە 3 کوڕەکانی بە خۆی و سەیران حوسێنی خوشکی و هۆزان یاسینی هاوسەری کەتان مەولودی دایکیان دەبن بۆ نەخۆشخانە. لە ڕێگادا پێش گەیشتنیان بە نەخۆشخانە لە نزیک ناحیەی دیبەگە لەگەڵ بارهەڵگرێکی گواستنەوەی چیمەنتۆ کە پێی دەگوترێت مێکسەر تووشی ڕووداوێکی سەختی هاتوچۆ دەبن و گیان لە دەستدانی هەر چواریان دەرئەنجامی ڕووداوەکە بوو. بە پێی گوتەی شایەت حاڵەکان ڕووداوەکە ئەوەندە سەخت بووە ڕاستەوخۆ هەر چواریان گیانیان لە دەستداوە. بە پێی گوتەی و کەسانەی قوربانەکانیان گواستۆتەوە بۆ پزیشکیدار سەختی ڕووداوەکە وای کردووە ڕوخسار و جستەشیان تێک بچێت و بە ئاسانی نەناسرێنەوە. ڕووداوەکە ئەوەندە کاریگەر بووە بۆتە کۆستێکی گەورە لە لای خێزانەکە بۆیە کاتێک هەواڵ بە مامۆستا حوسێن باوکی منداڵەکان و هاوسەری کەچان مەولود کە بانگوێژ و وتارخوێنی گوندەکەیە گوندی چەڵتوک ڕاستەوخۆ جڵدە لی دەدات و دەگوازرێتەوە نەخۆشخانە. بە پێی زانیارەکانی پایتەخت میدیا ئێستا تەندروستی مامۆستا حوسێن جێگیرە. لە ڕووداوەدا تازە زاوا بووکێک هەبوون عەبدوڕەزاق حوسێن و هۆزان یاسین کە تەنها 3 مانگ بۆ هاوسەرگیریان کردهبوو بەڵام تەمەنی هاوسەرداریان لەم دونیایە درێژ نەبوو بەیەکەوە ماڵ ئاواییان کرد. مامۆستا حوسێن و کەچان مەولود ماوەی چەندین ساڵە هاوسەرگیریان کردووە خاوەنی 4 کوڕ و 6 کچ بوون بەڵام لەم ڕووداوەدا دایکەکە و 2 منداڵ و بووکەکەیان گیانی لەدەستدا. هەردوێنێ شەو دوای وەرگرتنەوەی تەرمەکەیان لە پزیشکی دادی هەولێر هەر 4 قوربانیەکە لە گۆڕستانی گوندی چەڵتوکی سەر بە ناحیەی دیبەگە بە خاکسپێردا.